یەکەم شت کە کچێک وا دەکا هۆگری کوڕێک بی یان کوڕێک وا دەکا هۆگری کچێک بی ئێوە هەمووتان باش دەزانن مەسەلەن بۆ نمونە کوڕ عادەتی وایە دائیمەن جوانی و جەمالەتی بەلاوە گرنگە کچێکی دەبینی زۆر زۆر جوانە زۆر سەرنج ڕاکێشە هەر لەبەرەوەشە دەڵێن زۆربەی مەسەلەن ئەم لە پیاوە گەورەکان گوێم لێ بۆ دەڵێن پیاوان لە ئاستی ئافرەتاندا لە ئاستی کچاندا چاوەکانیان لاوازە باش نییە؟ ڕاستە. بەڵام ئافرەتان بە پێچەوانەی پیاوان گوێچکەکانیان لە بەرامبەر پیاوان لاوازە. کەواتە دەتواندرێ بە ئاسانتر هەستی ئەو ئافرەتە ببردرێت. بالضبط یانی ڕاستە. هەر وەکو چۆن مەسەڵەن ئەگەر پیاو چاوی لاواز بی بۆیە ئافرەت ماکیاژ دەکا و پیاویش درۆ دەکا چونکە لەبەرئەوەی گوێی ئافرەت حەزی حەزی بە قسەکردنە حەزی لێیە درۆی بۆ بکەی یانی مەبەستم ئەوە نییە کە ئافرەت حەزی هەستی بە لە درۆ کردن پێدانی بی هەست و سۆز هەیە هەستی لە پێدانی بالضبط ڕاستە. مەبەستم ئەوە نییە ئافرەت حەزی بە درۆ کردن بی مەبەستم ئەوە نییە مەبەستم ئەوەیە کە ئافرەت ئەگەر درۆی بۆ بکەی قسەی بۆ بکەی و ئەوانە هەڵدەخەڵەتێ زوو هەڵدەخەڵەتێ هەموو ئافرەتێک نا بەشێک لە ئافرەتان ناتوانین تەعمیمی بکەین مامۆستا بەڵام ئەگەر تەماشا بکەین ببورە بابەتی مەسەلەی تەکنەلۆژیا ئێستا کە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە بۆ نموونە کوڕان بە تایبەتی لە بابەتی تەکنەلۆژیا زۆر بە ئاسانی دەتوانن کچان بەلای خۆیاندا ڕێ بکەن ئەوەی بۆ نموونە پاڵپشتی قسەکانی جەنابت زۆر ڕاستە ڕەنگە کوڕێک ئەگەر شێوەی خۆشی پێشانی کەسێک نەدا بەڵام لە ڕێی قسەکردنەوە دەتوانێت جەزبی خۆی کاتن ڕای بکێشێ. ئەوجا مەبەستەکەم ئەوەیە یانی ئەتوو زۆر جاران کاتێک کە قسە بۆ کەسی بەرامبەر دەکا کۆمەڵێک درۆی بریقەدار و کۆمەڵێک قسەی جوان و سەرنجڕاکێش و شتان دەکا، ئەو کچە چ دەکا؟ ئەو کچە هەڵدەخەڵەتێ. کە تێکەت کە کەتە ناو تۆڕەکەی، ئیتر وای لێ دێ، چونکە لەبەر چی؟ لەبەرئەوەی هۆکارێکی دیکەش هەیە، بێجگە لە هۆکاری درۆکردن کە لەلایەن ڕەگەزی بەرامبەر، هۆکارێکی دیکەش هەیە، هۆکاری ئەوەیە کە ترسی لە داهاتوو هەیە. دائیمەن ئەو کەسەی کە هۆگر دەبی، ترسی لە داهاتوو هەیە لەوەی داهاتووێکی نادیاری هەبی لەوەی لە مەسەلەن نەبادا مستەقبەلەکی خراپی هەبیتن بۆیە خۆی زوو متعلق دەکا بە شەخسەکی دیکە ئەو شەخسە تەمەشا دەکا پارەی هەیە سەیارەی هەیە لەوانەیە کۆمەڵێک سیفات و شتی تێدا هەیە دەرێ ئەگەر ئەمن ئێستاکە ئەگەر ئەوم لە دەست بچی ها وەکو چۆن دەڵێ ترسی هەیە خۆی متعلق دەکا خۆی هۆگر دەکا خاڵێکی دیکە مەسەلەن هەر لەسەر مەسەلەی هۆگر بوون کە ئەویش ئەوەیە نەبوونی هۆشیاری، چونکە هیچ هۆشیاریەکی ئەوەی نیە کە لە بواری پەروەردەی مەسەلەن پەیوەندی هاوسەرگیری و ئەوانە بۆیە هۆگر دەبیتن چونکە ئەگەر ئینسان تێبگا لە مەسەلەی بنەماکانی هاوسەرگیری کە چ شتێک پێویستە پێش ئەوەی بچێ ناو ئەو پرۆسەیە ئەتوو هۆگر نابی خۆت متعلق ناکەی بە کەسەکەوە ناچی هەموو شکۆ و ژیان و نەمەتی خۆت هەموو بخەیە ناو باوەشی کەسێکەوە کەسایەتی خۆت بتاوێنیەوە لەناو کەسایەتی خۆت کەسایەتیەکەی. بتاوێنەوە ئەوە لە ڕێگەی هۆشیارکردنەوەیە.